ئێستا تۆ سەرۆکی پەرلەمانی باشە؟ مشەوەشیەکە ئەو لەگەڵ ئەو یاساینی ئەو لەگەڵ ئەو یاسای ئیتر ڕێی پۆزتی و نێگەتیفەیە تۆ لەسەر و کورسدانیشتی دەبێت کۆنتترۆڵی پەرلەمان بکەی ئیتر سوکانەکە دەستوە. لەمامەسا خۆشم باشە جێگری تۆ بڕۆێ دەبێت قسان تاخیر بۆ پەرلەمان مەکتتەبە هیوێتی ئەویا بوو مامۆسا تۆ نەبووشیت فەرمووت بەڵە خۆشەویستان ئێستا کاکە جەلال پەرێشان سەرۆکی پەرلەمانە من حەزم لە پۆستی گەورە نییە بەڕاستی بەڵام دەورە و دەی ببینێ بە پێی یاسا وا ئاساییە تۆ بەانی لە هەڵبژاردن دەیبێتەوە سەرۆک پەرلەمان وەرگیان سەرۆکی وەزیران ئێستا ئێمە ڕۆڵی پەرلەمان دەژێڕین بڵێ بڵێ بە پێی جەنابی سەرۆکی پەرلەمان جەناب ناتوانانی جەنابی سەرۆکمانان دەبێت نوختەی نیزام وەگری بڵێ هەانەبی ناتانی قسە بکەیت دەبێت بە پێی نقطەی نیزامیش دەبێت بە پێی مادەی قسە بکەیت بە پێی چیاما دەقسە دەکەی جەراب بە پێی مادەی چەندە؟ 26 بە پێی مادەی 27 بڵێ مادەی 26 جەنابی سەرۆکی پەرلەمان جەنابت هیچ مافێکی ئەومان پێ نادێک کە ئێمە گفتوگۆ بکەین مناقەشە بکەین و ڕی خۆمان بدەین بۆ خۆتان دەزان وەسی کوردستان چۆنە تۆ نقطەی نیزام وەردەگەی بەڵام نازانی ئەو مادەی 27 دەبنەڕەدا باسی دەکات کەواتە تۆ ئەساسن نقطەی زابەکەت بەگرتووە هەڵی لە نقطە نزان عزیزی من بۆە ناتوانانی قسە ناتانی بە تەواوی تعبیر لە مادەکە جەنابی سەرۆکی پەرلەمان یەکەم جار و دووەم جارنە یەکەم دانیشت و دووەم دانیشتنە چەند دانیشتە ئێوە بێمە یان ڕێگری دەکەتمانتارەکانی تر تخوا عفونکە عفووی پەرلەمانتارەکانی تر ینی بەدڵی خۆیان بارەز و خوا قسە دەکەن بۆوان حەڵە بۆ هەر کەسە مافیەتی بە پێی یاسا دوو دقه بۆ تێ قسە بکەی بەڵام بە پێی مادێک لە مادەکات ئەو مادەی تۆ هەڵبژاردووە هیچ علاقی بەو مۆزوعایلوە من باسی دەکەین ئەمە باسی بابەتی یاسای میدیا دەکەی لە کورسان تووکە لەولا باسی یاسای وەرزش دەکەی ئەو عزیزی من زۆر لە دوور ئەو مادەی تۆ باسی دەکەی بۆ نمونە باسی وەرزش دەکەی کەواتە ئەمە باسی یاسای میدیا دەکەی لە کورسان بۆی ئەو فۆزای لە سوسیال میدیای ئەمە کۆنتترۆلی بکەین کوچیتاکو بۆ میدیای کوردی دەیکەی کەی دەیکەی ئەو ئەو ساڵی شەمەی تیانە بوو من بۆم هەیە بە پێی یاسا ئێستا دەرەکەمەوان بە پێی یاسا دەرکە بدەرەوەڵ ئەو بڕۆم زحمەت بە پێی یاسا هەردووکتان دەرەکە بدەرەوە نامامۆسانەوە فەرمەتان بۆ دەرەوە فەرموکەکسۆرانوار بڕۆت بۆدەرەوەێتیان بۆ دەرەوە باش باشتر بە هەر نێتەوە نامن دەورەکەم بینی بابگەڕێم و ڕێزم ڕێزم بۆ خوشتی گەورەمان خات و دکتۆر ڕێواز کە بەڕاستی سەرۆک پەرلەمانی سەرکەوتووە تەمەنی درێژ بی سلامانێ بۆ دکتۆرە ڕێواز ئیشاءاللا هاتەمە درێژ و سەرکەوتوو بێ کاکە